وەزارەتی کار و کاروباری کۆمەڵایەتی بانگەشەی سنوردارکردنی هاتنی کرێکاری بیانی دەکات لە بەرامبەریشدا ڕێژەکە لە بەرزبوونەوەدایە و بە پێی زانیاریەکان لە چوار ساڵی تەمەنی کابینەی نوێی حکومەتی هەرێمدا 17,000 کرێکاری بیانی هاتوونەتە هەرێمی کوردستان. ئەمە لە کاتێکدای ئەنجومەنی وەزیران بڕاریدا بوو تەنیا لە 125 جێلی کار بۆ کرێکارانی بیانی بڕخسێنرێت و لە 175 پرۆژەکان بدرێنە دەستی کاری ناوخۆیی. ڕێکار ماندانا بۆ هێنانی کرێکاری بیانی، ئەویش کە هەر کۆمپانیایەکە شوێن کارێک داوای کرێکار کات ئەبێ لە ڕێی ئێمەوە بێ، ئەوەی بە ڕێی ئێمەوە بێ قانونیە. خۆی هاتبێ محامی هێنابێتی، قاچاقچی هێنابێتی، ئێمە بەرپرسین لێی. ئەوی کەی کە لە ڕێی ئێمەوەیەت هەر کۆمپانیایەک کارگەیەک شوێنێک بێ داوای کرێکار بکا، لە سێ ڕۆژنامەی فەرمی بڵاویەکەینەوە. ئەگەر گەنجێک ئەم کارە بکات ئەو کەسە دامەزیێنین، ئەگەر نابە کۆمەڵی ڕێکار ڕێگا ئەین کرێکاری بیانی بهێنن. ئەندامێکی پێشووی پەرلەمانی کوردستان دەڵێت هاتنی کرێکاری بیانی سنووردار نکراوە و ڕێژەکە برز بووەتەوە. ئەوەش دەڵێت لە هەرێمی کوردستان هەزاران گەنجی بێکار و دەرچووی زانکۆ هەیە کاریان دەست ناکەوێت و بێکار ماونەتەوە. ئەوەش بۆ بێ پلانی حکومەت و نەگرتنەبەری ڕێکاری پێویست دەگێڕێتەوە. بەداخەوە ئێستا دەبینین لە هەرێمی کوردستان ڕۆژانە کرێکاری بیانی دێنە هەرێمی کوردستان و کۆمپانیاکان شەریکات هەمووی پڕ لە کرێکاری بیانی دەستی کاری ناوخۆ زۆر زۆر کەم دەبیندرێ لە هەموو ئەو جێگایانە یاخود لە هەموو ئەو کۆمپانیایانەی کە هەلی کار دەڕخسێنن خەڵکی بیانی زیاتر دەبیندرێ لەوەی کە دەستی کاری ناوخۆ زیاتر بەکار بهێندرێ. ئەمە جوای کردووە بێکاری گەنجان و هەروە دەرچوانی دانەمەزراو لە هەرێمی کوردستان هەلیان بۆ ناڕەخسێت. لە عەڵەبجا بەڕێبەرایەتی کار و ڕایانانی پیشەیی هەیە و زیاتر لە 1500 گەنج و دەرچووی زانکۆ سەردانی ئەو بەڕێبەرایەتیان کردووە بۆ دۆزینەوەی کار و ڕایهێنان لەسەر پیشەیەک. بەڵام لەو ژمارەیە تەنیا 500 کەس لەوانە خراونەتە سەرکاری خۆیان. لە ئێستا سەنتەرەکە بۆتە دوو بەڕێبەرایەتی، بەڕێبەرایەتی کار و بەڕێبەرایەتی ڕاهێنانی پیشەیی سلێمانی، ڕاهێنانی پیشەیی هەڵەبجە عەفوەن. بەڕێبەرایەتی ڕاهێنانی پیشەیی لەو بەشە ئێمە تەجریبات بە بێکارانەکەین و گەنجانی سنووری پارێزگای هەڵەبجە لە ساڵی 2021 هەتاوەکو ئەمڕۆ بێت دەقیق نزیکەی 500 کەس 500 گەنجی بێکار لە لای ئێمە توانیوێتی فێری پیشەیەک ببێ. لە ساڵی 2014 دامەزراندن لەلایەن ئەنجومەنی وەزیرانی هەرێمی کوردستان بە شێوەی فەرمی ڕاگیرا و ساڵانە هەزاران دەرچووی زانکۆ خوێندن تاو دەکەن و بێکار دەمێننەوە. سەدان گەنجی بێکاریش چاوەڕێن هەلی کارێکیان دەست بکەوێت یان حکومات ڕێوشوێنی پێویستیان بۆ بگرێتە بەر. سامان فەتاح، کەناڵی ئاسمانی پەیام، هەڵەبجە.